همیم خیر بین سر و سر چوا اوی ریلو نزی کاته گلب خیر بین ما مصطفی سعدم بلا بس بلا وصحي برك تقول كم صحي ها جماعة كاميرا ومبلا مين بس مزالك يبدأ خلامي هنقوم مزالك يبدأ مزالك ها بلا مساحة برايت آسايش بكان بس مساحة كان مساحة إلى شول كان قري جحيل اگر زحمه نبي ناو صحي برك مجالي مبدن رجال ناو الى برك شور كان بس وين اقر بمين زحمه نبي هركي رندن خوشتفينا هم عقيدن هم خوشميرن شوخ وشنگن هنرمندن شرفان وچلنگن دلشمه بر دلشمه بناوی خدای گەورە و میهرەبان بناوی پیرۆزی خاکی کوردستان زۆر بەڕێز و خۆشەویست جەنابی کاک سیروان بارزانی زۆر بەڕێز دکتۆر ئاراس حەسۆمێرخان بەڕێز کاک دڵشاد شەهاب ئەندامانی کۆمیتەی ناوەندی پارتی دیموکراتی کوردستان خوشک و برایەن هێژە ئامادەبووان بینەرە خۆشەویستەکانمان ڕێبوارانی ڕێڕێبازی پیرۆزی بارزانی دڵسۆزان و دەنگدەران و سەرخەرانی لیستی 275 پارتی لیستی سەرۆک بارزانی لیستی پێشمەرگە لیستی شەهیدان لیستی بەڵێن و کردار لیستی خزمەت و ئاوەدانی لیستی پێشخستنی کوردستان و لیستی پێکەوە ژیان و لیستی هەموو پێکهاتەکانی عێراق و کوردستان لیستی پاراستن و بەهێزکردنی لیست و گەیاندنی کورد و کوردستان بەلووتکە جەماوەری دڵسۆز و نیشتیمان پەروەران ئەمڕۆ هۆزی هەرکی بۆ پشتیوانی لە لیستی 275 ئەم کەرنەڤاڵ و ئاهەنگەی بۆ هەموو کوردستانیان ڕێخستووە بەناوی کەسایەتی دیاری عەشیرەتی هەرکی بەڕێز خورشید هەرکیەوە پێتانەڵێین بەخێر بن لە هەر کوێوە هاتوون لە هەر شارێ لە هەر دەبەرێ لە هەر ناوچەیە بەخێر بن ئەمڕۆ ئێوە میوانی ئازیزی کۆڕ و دیوەخانی هەرکیانن میوانی ڕێبوارانی ڕێبازی پارتی و بارزانین سڵاو چارچەلی هەرکیان سڵاو فیدراسیۆنی بارزان سڵاو عەشیرەتی هەرکیان سڵاو چیای زەرتک و میحوەری خازر سڵاو داستانی پردێ و مەخموور دیسانەوە لە چارچەلی سەرکەشەوە بە سەرۆک بارزانیمانەڵێن و دەیڵێینەوە ها گولاتەمە ها گولاتەمە ئازیزانم ئامادە بووان هەڤاڵان ئێستاش ساتێک بێدەنگی دەنوێنین ڕێز لەسەر جەم شەهیدانی کوردستانمان سەروەر و سەرقافڵە بارزانی نەمر و کاکە ئیدریسی هەمیشە لە یاد ساتێک ڕێز دەنوێنین لەگەڵ سرود و مارشیای ڕەقیب
ئەمڕۆ دیسانەوە لەم دەڤەرە سەربەڵندەی کوردستانەوە لە نێو ئەم هۆزە ئازیزە کە یەکێکە لە هۆزە گەورەکانی کوردستان کە لە جوگرافیایەکی فراوانی کوردستانی مەزند نیشتەجێ بوون کە بە درێژایی مێژوو لە سەرەتای شۆڕش و ڕاپەڕینەکان هەتا شەڕی ڕوبەڕووبوونەوەی دژ بە تیرۆریستانی داعش بۆ پاراستنی خاک و نیشتیمان بە هەزاران قوربانیان داوە بە هەزاران شەهیدی قارەمانیان بەخشیوە بۆ پیرۆزی خاکی کوردستان. ئێستاش پەیڤ و بەخێرهاتنی کەسایەتی دیاری عەشیرەتی هەرکی بەڕێز خورشید هەرکی لە پەیڤێکی بەخێرهاتن بۆ هەمووان. داواکارین بفەرمێ بۆ پەیڤی بەخێرهاتن. جا هەموو ئازیزانی هەرکیان ئەمڕۆڵێن ئێمە هەموومان هەرکین، دەنگدەری لیستی پارتین، ئێمە هەموومان هەرکین بە یەکەوە دەنگدەری لیستی پارتین. پارتی شانازیمانە، سەرۆک تاجی سەرمانە. بژید بۆ ڕاگرێت خوێنگەر مێرفیدای سەرۆک بارزانی. ئەوە لیستا سەرۆک بارزانیە، لیستا تەنەزولکردنی نییە، لیستا سەربلندیەیە. گەلە بخێر بێن میوانێت قەدرگران، گەلە بخێر بێن سەر و سەر چاوە هەر جیەکی کوردستانی هەنگلێ هاتبن پێنگا و پێنگا و شەقا و شەقا و سەسرێ من بێن. ئەوڕۆ قەزا خەباتیە دڵخۆشە، زەرپۆشە، تایبەتی گوندێ گردەرەشەی سەربلندە یە زەرپۆشە، گوندێ گردەرەشەی زەرپۆشە. خێر بێن سەر و سەرچاوە هەمی میوانێت قەدرگران. گەلە بخێر بێن سەر و سەر چاوە ئەوڕۆ ئەم دێ پێشوازیە ئەم وەکو عەشیرەتە هەرکیە دێ پێشوازیێل میوانێت عەزیزکەین هەرجێکی لێ هاتە تایبەتی نێنەرێ سەرۆک بارزانی شێخ سیروان بارزانی دکەین، نێنەرێ سەرۆکێ هەرێمێ
کاک دلشار شهاب کین خیر هاتنا لیوا خال موسا گردید کین زور دلخوشین خیر هاتنا دکتر آراس حسومیر خان کین خیر هاتنا کساتیت همی عشیرتات کین خیر هاتنا میوانت عزیز همیات کین کساتی اردینش بین مهرکیا او رو سر بلندین پیشوازی و میوان عزیزانه دا گلب خیر بین سر و سر چوا لهمو پرلمانێکا لە هەموو هەڵبژاردنێکا چ لەسەر ئاستی کوردستان چ لەسەر ئاستی عێراق پارتی پارتان هەر یەکەم بووە هەر بە یەکەمینیش دەمێنێتەوە چونکە پارتی یەک حیزبە پارتی یەک ئاڵای هەیە یەک سەرکردەی هەیە یەک ئاراستەی هەیە یەک دەنگی هەیە یەک سەرۆکی هەیە هەمیشە پێشمەرگەیە سەرۆکی هەموو کوردستانیانە مەرجەعی هەموو کوردستانیانە جەنابی سەرۆک بارزانیە هەمیشە پێشمەرگەیە خۆشەویستە خۆنەویستە ئەوە جەنابی سەرۆک بارزانیە ئەمڕۆ لەم گۆڕەپانە کوردستانیانی ئازیز هەر کێ دڵسۆزە زەردپۆشەکان هەر کێ دڵسۆزەکانی کوردستان و پارتی هاوارەکەن ئێمە هەموومان هەرکین دەنگی لیستی سەرۆکین ئێمە هەموومان هەرکین گشت پێشمەرگەی سەرۆکین ئێمە پێشمەرگەی هەرکین دەنگدەری لیستی پارتین سڵاو لە ئاڵاکانتان ڕۆژی یازدە بە ڕۆحی زەرد بە ڕەنگی زەرد بە کڵاوی زەرد بە ملپێکی زەرد ڕۆحمان زەرد دەکەین دڵمان زەرد دەکەین چاومان زەرد دەکەین بە یەکەوە سەح لە ژمارە 275 پارتی و بارزانیە دەین ئێستاش ئازیزانم ئامادە بوون بینەرە ئازیزەکانمان دەنگدەرانی لیستی 275 لیستی ئاوەدانی و ئارامی هەواڵی هێژا بەڕێز کاک دڵشاد شەهاب ئەندامی کۆمیتەی ناوەندی پارتیمان پارتی دیموکراتی کوردستان لە پەیامێکیدا بۆ ئێوە بۆ هەموو بینەران بلا کەرەمکە پێشڕەوی کورپارتیە پێشڕەوی کورپارتیە پارتی شانازیمانە سەرۆک تاجی سەرمانە سڵاو لە پارتی و بارزانی سڵاو لە لیستەکەی 275 ئاوەدانی و ڕووناکی و ئارامی و پێکەوە ژیان بناو خودی مزن و دلوان برای تهجا و قدرگیران جناب کاک سیروان بارزانی و کاک دکتر آراز حسومیر خان اندامت کمیتا نواندیا پارتامه پارتا دیموکراتا کردستان کسایتی و ردینسپی و پیا و معقولت عشیرتا قدرگیرانا هرکیا کسایتیت دفرا خبات و دوروبر دلسوزت همی عشیرتت لیر آماده و اوید گل دنگی ما آماده بوید قدرگیران میوانت خوشتوی هنگ همی خیر هاتن سرسران و سرچاوان رکب دنبن بناو جناب نچیروان بارزانی جگیر سروک پارتامه سلاوکا گرم بگهین ما ایک بی ایک تنگو جدل
جدل سپاسیا آماده بونا هنگو بکم سپاسیا که گرما برای هجا و خوشتوی کسایتی دیار عشیرتا هرکیا کاک خورشید هرکیو سپاسیا که گرما کاک خورشید هرکیو خزمو کسو کار دوید که او اف در فتا چیکیری لیره بو پشتیوانیا لیستا ما لیستا سروک بارزانی لیستا پیگوژیانه لیستا تبایی و براینیه لیستا آودان کرنه و خوشگذرانیه لیستا میجو قربانی دانه لیستا افرو دستکفتا لیستا امید و پاش روژکا گشت بو کردستانه لیستا 275 پارتی دموکراتی کردستان پشتیوانی بکن آماده باید قدرگران پارتی اویا دناو گنج و لاوان دایا دناو کاسبکار و جوتیار و کریکار دایا دناو روشنبیر و ماموستا و خندوار دایا دناو پیاو ماقول و پیاوت آینی دایا دناو آفرت دلووان دایا اویا دناو عشیرت و کسایتی و خدان هلوستت وکی هنگو دایا گلی آماده بویا عشیرتا هرکید میجوی خودا ده همی حل بجاردنا دا مل بمل عشیرت و خدان جامعه دیت کردستانه لکردستانه بو پشتوانی پارتی بوینو هر دیمینن پشتوانت پارتی و پشتوانت سروک بارزانی و پشتوانت ریبازا پیروزا بارزانی او حاضر بونا هنگو لیره جوابکا مزنه پیامکا گرنگا جیک جدا نبونا حتایی کرد عشیرتا هرکیو کرد ریبازا بارزانیه پارتی هنگویا هنگی شد پارتی نه هنگو پارتی نه نه لیک جدا کرن چجارا آماده باید خوشتوی هنگ خدانت پارتکه نه کل سر آست کردستان و عراق پارتا ایکم و ده هر مینید پارتا ایکه افسر کفتنه جارکا دی دهیتا تومار کرن به پشتوانیا خدای مزن و پشتوانیا دلسوزت وکی هنگو پشتوانیا وان همه جامعه رو خورت و گنجت عشیرتا هرکی و همه عشیرتت بیده بره آماده بوید عزیز پارتی پارتا برگیری کرنه یا آفدان کرنه پارتی یا روناهیه پارتی بحرکا مزنو ببرد بچیک ناشلقید آماده بوید قدرگران گل کردستان شاهده هر جیه پارتی لی بالادست بوبید آودانی و استقرار و امناهی و پیگوشیانا هبوی خلقی ویده بره شاهده کرو برا و کسو کار تنگو دبن آلایا پارتی دا بره برایتیا سروک و مرجع ما جناب سروک بارزانی مزنترین داستانا برگیری کرن کردستان الویده وره بخوینا شهید و بخوینا براو کسو کارو کرو گنجو خوب بخشد ویده وره تومار کریا او دوره شاهدی قهرمانیت پارتیه
شاهدی سرکفتنا پارتیا جبر هنده جارکا دیجید بیجم هنگ هر بجین هنگ هر هبن بو کردستانه هر بجین بو پارتی همی پیک و بو روش را دنگدانه و پشتوانی کرنا لیستا 275 پارتا ما پارتا سروکی ما پارتا قربانیا پارتا میجویه پارتا آینده که گش هنگ همی بخیر بین سر و سر چاوا جارکا دی گلک سپاس کنگو او در فتح بومد شکره خیر بین ئەمڕۆ هەموو کوردستانیان هەموو دڵسۆزان و نیشتیمان پەروەراری ئەرکیان لەگەڵ زۆر بەڕێز و ئازیز و خۆشەویست کاگنێ چیروان بارزانی بە هاودەنگی بە ئاڵایەکەوە بە ملپێچێکەوە کە ڕەنگی زەردە ڕۆژی 11 پارتی دەکەنە حیزبی 1 ملیۆن دەنگی ئازیزانم بینەرانی خۆشەویست کە ڕاستە و خۆ ئەم ئاهەنگ و کردنەڤاڵە لە گردەڕەش خۆی ناوی گردەڕەشە کەچی ناخیان هەموویان زەرد پۆشن هەموویان پێشمەرگەی پارتی و بارزانین ئەچینە لای ئاهەنگ و گۆرانی هەموو هونەرمەندان پشتیوانی لە لیستی 275 ئاوەدانی ئارامی پێکەوە ژیان لیستی تەناهی لیستی پاراستنی خاکی کوردستان لیستی مانەوە و شکۆیەی ئاڵای کوردستان لیستی 275 بە یەکەوە هەموومان 11 صح لە ژمارە 275 پارتی دیموکراتی کوردستان و کاندیدەکانی پارتی کوڕ و کچی پارتی و بارزانین کوڕ و کچی پێشمەرگەن مێژوو سەلمان دوێتی هەتا ئێستا یەک کاندیدی پارتی یەک پەرلەمانتاری پارتی خۆی نەفرۆشتووە خاکی نەفرۆشتووە پاساوی بۆ زوڵم و ستەمی بەخدا نەهێناوەتەوە چونکە قوتابی قوتابخانەکەی بارزانی نەمرن چونکە قوتابی مامۆستای ئیلهام بەخشی خۆنە چەماندنن ئەویش سەرۆک بارزانیە هونەرمەندانی ئازیز ئەمڕۆ لەسەر ئەم ستەیجەوە ئاهەنگە گێڕن گۆرانی دەبێژن ستران دەبێژن هونەرمەندی ئازیز ئەمڕۆ لەگەڵتانایە هونەرمەند عارف چۆپان ئێمە دەنگدەری پارتین ڕێبواری ڕێی بارزانین ئێمە هەموومان هەرکین وەڵامم بنەوە دەنگدەری لیستی سڵاوتان لێبێ سڵاو لە ئاڵاکانی دەستان هەموومان بەیەکەوە ئەو ئاڵایە بەرزەکەینەوە سڵاو لە ئاڵای پارتی و بارزانی سڵاو لەو ئاڵای خۆڕاگری و بەرخۆدان سڵاو لە پارتی مێژوو ئێستا ئایندە چه حزبێک توخوا چه حزبێک دەتوانین خۆمان ئایندەمان وڵاتەکەمان کوڕ و کچانمان نەوەکانمان بە ئامانەتەوە بیدەینە دەستی و دەیپارێزێ جگە لە حیزبەکەی پارتی پارتان پارتی ئاوەدانی پارتی پێشکەوتن پارتی گەشە سەندن پێشڕەوی کورد پارتیە ئێوە و هونەرمەند عارف چۆپان قال جحيل برق مجالي مبدأ هن رفاج زحمة نبي برق يرى برق زحمة نبي برق مجال بدن
سلاوریز بو همی میوانا گله کیف خوش بوم که او رو که کرنوالا پارتی دموکرات کردستان به اجدار بوم بهارکاریا برای من فرمانده خورشید هر کی و گله سپاس بو همیا خیرات نکا کرم بو بریز جناب سیروان بارزانی گله خیراتی سرچاوا خیرات نکا کرم بو نوینر جناب سروک نیچیروان کاک دلشاد و کاک مساگردی و آراز حسامیر خان همه لک خیر بین سرچاوا اسمان گرتیم شوتمیم غریبم غریبم بسر من دای باران باری غریبم غریبم نچه دراتونه دیاری غریبم غریبم بیاتم ایل فیواری غریبم غریبم رفتم پرودرام غریبم غریبم نبیت من بیر آب و آم غریبم غریبم تنشاندن نامم سلاف غریبم غریبم نشان گویندی داد چاپ غریبم غریبم نشان بومیدی داد چاپ غریبه غریبه سپاس میوان دلال چند سترانه که زوقید ام همی دارین دواتک خوش بکن قال لي جحيل بركيرة خبدنا باز زحمة نبي بركيرة أجا زحمة نبي برك خبدنا باز برك خبدنا باز زحمة نبي بميوان برك خبدنا باز زحمة نبي يلا قال لي جحيل يلا يلا جا بریم بلند باکر جیان بیتر خواه بون ناب بریم بلند باکر جیان بیتر خواه بون ناب ناوی کردام بلند راکر دا گل ما بی خواه شاب ناوی کردام بلند راکر دا گل ما بی خواه شاب سرو کردزانه جدو زیر خودانه سرو کردزانه جدو زیر خودانه ریکوری بازاوی کردستان یادمانم ریکوری بازاوی کردستان یادمانم
بازین چیا بلند فری در سوک سوره او عقیده بازین چیا بلند فری در سوک سوره او عقیده پیشمرکات کاری بیه شوپا آزادی مریده پیشمرکات کاری بیه شوپا آزادی مریده سروک و رزانه جدوزی رخودانه سروک و رزانه جدوزی رخودانه ریکوری بازاوی کردستان یانمانم ریکوری بازاوی کردستان یانمانم دم ماشی یار بونیه سرو کوچما امنجی دم ماشی یار بونیه سرو کوچما امنجی نگون هم مافی میا خدا ناخواری ببین نگون هم مافی میا خدا ناخواری ببین سرو رزانه جدوزی رخودانه سرو رزانه جدوزی رخودانه ریکوری بازاوی کردستان یانمانم ریکوری بازاوی کردستان یانمانم کاکنی چیروان کاک مسرور هم هر دوندو گلی سور کاکنی چیروان کاک مسرور هم هر دوندو گلی سور هندی هن هر دو هبن دشمن دیمینی سرشور هندی هن هر دو هبن دشمن دیمینی سرشور Gözlerini hellatin, bu milleti fellatin Gözlerini hellatin, bu milleti fellatin Desti du berneden, hengser girdi valatin Desti du berneden, hengser girdi valatin Kagni şirva kag mesrur, ev her dundu gulli sor Hindi her du hebin düşmen demini serşor Mendi her du hevel düşmen demini serşor Yana beşe parti barzani يلا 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 اشربي كل بارتيا اشربي كل بارتيا اشربي كل بارتيا اشربي كل بارتيا يا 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 لسري بازا بابي براغ وريرابي روشان geçin asmanat şicara abana bin Bira gevre serverem Galaksi beru berem Zopdi çaveri ben serkeftin son kerem Zopdi çaveri ben serkeftin son kerem يلا يلا هرقي يلا هرقي Düşmen kavna bibine Bira gevre dimine Bezdi bejin atvanın Hingu hizamenine Bira gevre serverem Darık si beru berem
زافودی چاوری به سرکفتن مسوگرم زافودی چاوری به سرکفتن مسوگرم دی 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 منده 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 همه گوار نو گوونده منده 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 همه گوار نو گوونده يلا هرجي هرجي دي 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 يلا جعلين هرجي هرجي جان دلاتی تگو بندم منده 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 هلاندم باز زندم منده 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 همه گوار نو گوونده منده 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 همه گوار نو گوونده يلا هرجي دي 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 بيجي فرمانده خورشید هرگی خورشید هرگی فرمانده خورشید هرگی بيجي فرمانده بيجي فرمانده دلاتی دومانینا منده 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 خود کانر مانا اینا منده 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 همه گوار نو گوونده منده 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 همه گوار نو گوونده منده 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 demek vere guvende Gelek spas میوان تیشاب هنرمندت مید مای بزدا خازیا فرمانده هم دسترانه که بیجینو نکدر فتح بید يلا بيجي فرمانده خورشید هرگی ساق بی فرمانده خورشید هرگی غلامي هنقومة غلامي هنقومة پیش روی کرد پارتیا پیش روی کرد پارتیا پیش روی کرد پارتیا بيكوا پیش روی کرد پارتیا آفرین عشیرتا هرکیا عشیرتا شهیدا عشیرتا قدرگران بجی فرمانده خورشید هرکی عقل شدین یاری شدین حتی کنگینم حسادین همی گاوات کمه گیرین دلی هجار پر بو بیرین عقل شدین یاری شدین حتی کنگینم حسادین همی گاوات کمه گیرین دلی هجار پر بو بیرین فساداتن من درکن درد دل من گراکن وقتی تمه یارا شیرین دل هجار زندانکن فساداتن من درکن درد دل من گراکن
دمي يا شيرين دلي هجار زندانك گلک سپاس هنرمندت مهد مای طيبة دياري بو فرمانده خورشید ترکیه استرانه دوباره پیش روی کرد پارتیا پیش روی کرد پارتیا سراكمان بارزانية پیش روی کرد پارتیا سراكمان بارزانية هر بجي عشيرتا هركيا عشيرتا شهيدة عشيرتا جيران عشيرتا شهيدة كردستان بجي پیش روی کرد پارتیا سراكمان بارزانية میوان دلال گلک سپاس هویدارین روژا 11 دنگ خوب دنه لیستا شهیدا لیستا 275 یا پارتی دموکراتی کردستان ببینیم خیر و خوشی هەواڵانی ئاسیس دەنگدەرانی لیستی 275 پارتی و بارزانی داوا لە کاندیدا ئازیزەکانمانەکەین ئەوانەی کە لێرەن با بێنە سەر ستەیج بۆلامان کاندیدە بەڕێزەکانمان بەڕێز مەلا مکایل هەرکی دکتۆر مەهدی هەرکی خسرۆ عەزیز هەرکی گردمەن هەرکی ئەوانەی کە لێرەن با بفەرمونون بۆ سەر ستەیج لەگەڵمانە بن داوا لە کاندیدا ئازیزەکانمانەکەین هەموومان لە 11 بە کڵاوی زەرد بە بلپێکی زەرد هەموومان یەک دەنگە بین یەک ڕەنگە بین یەک هێزە بین یەک دەستە بین صح لە ژمارە 275 لیستی پارتی و بارزانیە بین داوا لەو کاندیدا ئازیزانەکەم کە ناویانم خوێنەوە با بفەرمونون بۆ سەر ستەیج کاندیدا ئازیزەکانمان کوڕ و کچانی پارتی و بارزانین کوڕ و کچی پێشمەرگن کوڕ و کچی شەهیدانن پارتیە دڵسۆزەکانن هەمووان لەسەر مافەڕەواکانی گەلی کورد لە نێو پەرلەمانی عێراقا تێدەکۆشن شەڕ دەکەن خۆ نافرۆشن خاک نافرۆشن ئێمە هەموومان ئەمڕۆ لەم دەبەرە جوانەی کوردستان کۆبووینەتەوە ڕێخەر و سەپەرشتیاری ئەم ئاهەنگ و کەرنەڤاڵە کەسایەتی دیاری هەرکی بەڕێز خورشید هەرکی وێڕای ئەوەی بە خێراتنتانەکات و پێشتانەڵێ و بە هەمووشتانەڵێن بەخێر بێن سەر و سەرچاوان ئەمانەوێ ئاهەنگەکە بە شێوەیەکی باش و دروست و قەشەنگ بەڕێزانم ئاگادارتانەکەینەوە سبەی هەموومان لە حزوری جەنابی سەرۆک بارزانی لە یاریگای شەهید فرانسۆ هەرێری هەموومان لەوێ بین هەموومان بەڵێ نەدەین کە ڕۆژی 11 دەنگ بە لیستی 275 پارتی دیموکراتی کوردستانمانە دەین ئەوە کاندیدەکانی لیستی 275 پارتی دیموکراتی کوردستانن کاندیدانی لیستی ئاوەدانین
کاندیدانی لیستی پێکەوە ژیانن تەنها و تەنها سەرکردەکانی پارتی دیموکراتی کوردستانە بە کردار و گفتار دەیسەلمێنن ئاشتی و پێکەوە ژیان ئێمە هەمومان هەتا ڕۆژی یاستا بەردەوام شعرە جوان و باڵاکەی سەرک وەزیرانە خۆشەویست و دڵسۆزەکە جێگری سەرۆکی پارتی دیموکراتی کوردستان جەنابی کاک مەسرور بارزانی دەڵێینەوە کە دەڵێ پێشمەرگیان وێنوەلاتێ سەربەرزین ئەم پارتینە فرەنەتەوە واین پێگ بە کوردستانینە ئەلهوێ چیایە بلند شێرین دۆڵ و نەهاڵە جانگوریەن گەلێ خۆ مەبلە ڕاکراڵە ئێساش ئازیزانم دەچینە لای پێشمەرگە و هونەرمەند ڕەمزی هەرکی دوباره نگاش دمینید گل هنرمند رمزی هرکی بلا جرم کرد برا مساحده بکن خلامه هنگو من مساحده بکن برا خوبدن پاش دا ها خلامه هنگو ما خلامه هنگو ما خلامه هنگو خلامه هنگو ما تاک با تاک هۆزانێک لەلایەن هۆزانبان فەرهاد یۆنس کە لە دهۆکەوە بۆ ئێوەی ئازیز و بۆ لیستی 275 کرو خلامه هنگو ما خماندی نکن ده دواته کن دواته مساحده بکن ده شعرکه جوان بو گنج لوت همی عشیرتا به فرق جوازی شعرکه جوانی بونگو خوینده بس مساحده که بکن گلم خیر بین گلم خیر بین به یک دنگ گازی بکن سلاف و فرمانده سلاف و خورشید مهمیا گلم خیر بین سر و سر چوا ابرو میجود نویسی همیا به سر خورشید و همی هرکی سلمان دار بریت گره رخن بو پارتیا احمد بری گوشتی سر هستی که ببیتا شر بری گلک دما بری چکرنا حرما بری آخب که نجر بری سپارتا رومانیا بری سرهلدن تتر بری جنگیز خان پیدا بید بری آلوز بید دفر بری ریبار شیلی ببن گیاندار جی برسی ببن روژان آوان چروان و چر بری دیوار آوا ببن بری هر و هر بری
داوی دمی و حتنو که هر کیا هر قربانی و شهید داین با پاراستن اوه آخه گر شهید گر شارجی هوا بفین ده کرم کن اوه یا چارچن دنگ هوا جبو پارتی گلکه و عشیره هر کی دنگ هوا بقدر و زیره و خوشمیرت ولاتی لیستاما 275 ریبر و مرجع ما چند عزیزه او سروکه میجو شهاده بو کرده همیا او دیروکه فرمانده خورشید از ده بشم هنگ وگرن به هدف جملیونه وک نشیروان بارزانی گوتی اره لیوانا بم جوه گوتنه هون همی شهاد بم بوه گوتنه سین بگور آخر شهیدا اوه جاره پارتی ده پرلمانی تجی کرج کرسی کا اول 2 ماهی که مدفت بیشم سوس بوی داربری ها نف برینه نف سلطنه جناب دچید سوس برونده که چه شهیدی دما بو بابه خود گرید سوس بوی پیشمرگ بریندار اوه نشد فرید سوس بوی جوتیاره بوی ویا دره تلیس خود درید سوس بوی قطابیه برکد و ماندی بونا خو ننوید سوس بوی افرتا دگر جین اولانده که خود لوید سوس بوی پاله دفنانه جیانه